personal letters واتا نامەی شخصی کەسی. letters ئەو نامانن یا وەکو ئەمریکایان letters ئەو نامانن we write کە ئێمە ئەینووسین to our friends بۆ هاوڕێکانمان and و relatives بۆ خزمەکانمان using واتە بەکاریهێنین informal style ستایل و شێوازێکی نافەرمی ناڕەسمی as in a conversation هەر وەکو گفتوگۆ ئەیڵێمەوە personal letters نامەی کەسی letters we write to our friends ئەو نامانەی کە ئێمە ئەیانێرین بۆ هاوڕێکانمان and relatives و بۆ خزمەکانمان using informal style کە شێوەی نافەرمی بەکارەهێنین as in a conversation هەر وەکو چۆن لە گفتوگۆدا هەیە. official letters نامەی فەرمی letters ئەو نامانن which are written کە دەنووسرێن which are written دەنووسرێن by ministries لەلایەن وەزارەتەکان and government departments لەلایەن دایرە حکومیەکانەوە department واتە بەش دایرە generally بە شێوەیەکی گشتی using formal phrases دەستەواژەی فەرمی بەکارگەرنی using بەکارێتایە formal phrases دەستەواژەی فەرمی and typed و تایپەکرێ on official headed paper و بە شێوەیەکی فەرمی لەسەر وەرەقا تایپ ئەکرێت واتە بە عیبارەت و دەربڕینی ڕەسمی بە جوانی لەسەر کاغەز ئەنووسرێتەوە. یەک جار بە سەریعی لە سەرەتاوە ئەیخوێنمەوە بەبێ تەرجومەکردن. personal letters letters we write to our friends and relatives using informal style as in a conversation. official letters letters which are written by ministries and government departments generally using formal phrases and typed on official headed paper.